کلاگ ما وتیفاو بینرانی عزیز و خوشویست ام کاتو همو کاتکتان شاد و بختور بیت خوشحالم امرو لکلاگ ما وتیفاو لگلتان آمده ابم کلاگ ما وتیفاو پخشی کی سر بخویا تیدا او حوالان پخش دکرین کله هیچ کانال کی ترتیان نابیتو امرو لسالیادی زمین هژینەکەی شاریوانی کوردستانی باکوور لە ڕۆژهەڵاتی تورکیا درود بۆ قوربانیانی کارەساتەکە و سەیر ڕێز بۆ کەسوکاریاندا ئەنوێنین هەڵبەتە کرا خولەکێکی بێدەنگی و ماتەمێنی بۆ قوربانیانی کارەساتەکە تەرخانکەین بەڵام ئێمە نامانەوێ بۆ تەنها خولەکێکیش بێدەنگ بین هەر بۆیە لە منبەرەوە دەنگ هەڵەبڕین و ڕایەکی جیاواز بۆ ئەم کارەساتە ئەکەینە ڕوو لە کلاگەمەوە تیفاو بینەرانی ئازیز و خۆشەویست تەوەری ئەمڕۆمان بە ناونیشانی جیاکردنەوەی زەمین هەژێنی دەستکرد لە زەمین هەژێنی سروشتییە چی زەمین هەژێنێکی سروشتی لە زەمین هەژێنێکی دەستکرد جیادەکاتەوە لە کەراساتەکەی بەرواری 11 سی 2011 فوکوشیما یابانی زەمین هەژێنەکە لە قولایی 10 کیلۆمەتر جێگیر دەبێت ئەو قولاییە بە قولایی پەستاوی ئاوی دیاری کراوە بەروار بەراوردکردنێکی جێسەرنج زەمین هەژێنی ساڵی نوێ لە یابان لە بەرواری 1-1 2012 کە بە قولایی 370 کیلۆمەتر و بە گوڕی حەوت پلە بوو بەڵام هیچ سۆنامیەکی لە پێش ڕوونەدا هەروەها ئەو ئاو هەژێنەی سەمەترا لە بەرواری دەی 1 2012 کە بە قولایی 30 کیلۆمەتر و بە گوڕی 7.3 بوو بەڵام دیسان هیچ کەرەساتێک لێنەوە بە پێچەوانی ئەو زەمین هەژێنەی کاولکەرەی لە ڕۆژهەڵاتی تورکیا لە شاریوان کوردنشین لە 2011 هایتی لە 2010 ئەندەنوسیا لە 2004 کە ڕێک بە قولایی 10 کیلۆمەتر و بووە هۆی ماڵوێرانی و قوربانیەکی زۆر بەدڵنیاییەوە بە هۆی چالاکی ئەلکترۆمەگنێتی و لە ڕووی سیستەمی پێشکەوتی پرۆژەی هارپەوەیە لە ئالەسکا کە لە توانای ئەم چەکە سەربازیە هەیە چینی سەرەوەی ئایۆنسفیر تا 3 پلەی گەرما بەرز بکاتەوە کە بەدڵنیاییەوە ئەبێتە هۆی ئەم کارەساتانە سەید نییە ئەم ڕووداوانە بە زۆری لەم ڕۆژگارە ڕوو ئەدەن ئەم هەوڵانە هەرچۆنێک بێسەر ناگرێ ئاخۆ چێ ڕێگری لەم چەکە پێشکەوتوو ئەکات کاتێکی خۆش